ئیدی کۆتایی بە سەردەمی تێیفسامی هاتوو لە مەوضوع فاڵەحساری وەکو وەزیری دارایی عێراق دەست بەکار دەبێت ئەگەرچی فاڵەحساری و تێیفسامی لەوەدا لە یەکتر دەچن کە ئەزموونی زۆریان لە بواری بەڕێوەبردنی داراییدا هەیە بەڵام خاڵی جیاوازیان هەیە و ڕەنگە سەردەمی نوێ بە تەواوەتی لە سەردەمی پێشوو جیاواز بێت بە تایبەتی بۆ کورد فاڵەحساری تەمەنی 61 ساڵە ئەزموونێکی درێژی لە بواری بەڕێوەبردنی داراییدا هەیە لە دەستگای چاودێری داراییەوە لە بوارەکەدا قوڵ بووەتەوە ساڵانێکی دوور و درێژ ئەندامی لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەرانی عێراق بووە فاڵەحساری هاوشێوەی زۆرینەی ئەوانەی لە بواری بەڕێوەبردنی داراییدا کار دەکەن کەسێکی دەستبڵاو نییە و زۆر بە قورسی واژوو لەسەر خەرجکردن دەدات ئەو بەوە ناسراوە لە ورد و درشتی بابەتەکان دەکۆڵێتەوە و قورس بڕیار دەدات وەکو هاوڕێکانی باسی دەکەن فاڵەحساری لە دانیشتنەکانی لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەرانی عێراقدا هەمیشە کەسێکی تند و پێداگر بووە لەسەر بۆچوونەکانی هەمیشە سەرنجی لەسەر پەیوەندەکانی نێوان هەرێمی کوردستان و حکومەتی عێراق بووە زۆر کات تند بووە لەگەڵ هەولێر و پێیوا بۆ ڕێکەوتنەکانی نێوان هەولێر و بەغداد لە بەرژەوەندی هەرێمی کوردستان بوون بەڵام هەموو ئەمانە ناکاتەوەی خەڵکی هەرێمی کوردستان دۆدڵ بن لە مامەڵەکردنی فاڵەحساری لەگەڵ موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بۆ پێی خاڵێک یەکلاکەرەوەی جیاوازی لەگەڵ تەیفسامیدا هەیە ئەویش پابەندبوونە حیزبیەکەیەتی ئەو پابەندبوونەی فاڵەحساری بەڕۆتی حکمە و خودی عەمار حەکیمی سەرۆکی ڕەوتەکەوەیە وا دەکات هەمیشە پابەند بێ بە ڕێکەوتنە سیاسیەکانەوە سەرکردایەتی کورد هەمیشە لە ساتە قورسەکاندا پەنایان بۆ ڕۆتی حکمە بردووە وەکو نزیکترین لایەنی چوارچەوەی هەماهەنگی لە کوردەوە هەر لەبەرەوەیە لە کاتی ڕوودانی هەر گرفتێکی موچەدا ئەگەر ڕەوتی حکمە و ئەمار حەکیم کاریگەریان لەسەر بڕیارەکانی شیعە هەبێت ئەوە فاڵەحساری بە هەمان شێوە بڕیاری ڕەوتەکە جێبەجێ دەکات ئەم تایبەتمەندی فاڵەحساری جیاوازە لە تایفسامی بۆ پێی وەزیرەکەی پێشوو بۆ دەناسرایەوە کەمتر پابەندبوونی بۆ حیزبێکی دیاریکراو هەبووە تەنها پەیوەندێکی لەگەڵ محەممەد شیع سوودانی سەرۆک وەزیرانی پێشوو هەبووە